لافاو زیانی زۆری بە کێڵگەکانی بەرەمێنانی ماسی جوتیارانی سنووری تەقتەق و شوان گەیاندووە. زیانەکان بە نزیکەی دە ملیار دیناری عێراقی دەخەمڵێنرێن، ئەوەش کاریگەری زۆری لەسەر بەرەمێنانی ماسی دروستکردووە. هاوکار لە کۆی چوار حەوزی ماسی تەنها دانەیەکی بۆ ماوەتەوە. ئەو هاتۆتە نێو یەکێک لە حەوزەکانی کە ئێستا بووەتە دەشتایەکی شەق شەق کراو وەک ئەوەی نە ئاوی دیبێت نە باران. نیگەرانە و خوازیارە حکومەت لەگەڵ جوتیارانی دیکە قەرەبوویان بکاتەوە. تەسەوری ئەوەمان نەیەکرد بەو شێوەیە ئاو زیاد کا لەبەرئەوەی نەمان بینی بۆ ئەوها لەناکاوێک ئەو ئاوە زۆرە بێ و بەسەر ئەو حەوزانەیا بکەوێ من خۆم چوار حەوزم هەیە سێ حەوزیان ئاو بەسەری کەوتبوو حەوزی یەکەمم 3500 ماسی تیا بوو حەوزی دووەمم بەچکەی تیا بوو بەچکە ماسی وردی تیا بوو تقریبا 100 هزار ئاوا ماسی تیا بوو دوو گرێ بۆ سێ گرێ بوو لەو کاتەیە و حەوزی سێم شم دەکا ئەو حەوزەی کە وەرە ناوی ڕاوەستاوین تەقریبەن 2500 ماسی تیا مابوو. زۆرێک لە کێڵگەکانی بەرهەمێنانی ماسی مۆڵەتی فەرمییان نییە، ئەوەش گرفتی گەورەی بۆ جووتیاران دروستکردووە لە قەرەبووکردنەوەیان. جووتیارانیش دەڵێن، حکومەت ئەمە بە هەل دەزانێت بۆ قەرەبوو نەکردنەوەمان. بەڵێ بەشێکی زۆری پڕۆژەکان مۆڵەتیان نەبووە، هەتا ئێستاش ئەوە بەهانەیەکی باشە بۆ ئەوەی کە حکومەت خۆی بدزێتەوە لە قەرەبووکردنەوەی خاوەن پڕۆژەکان، لەگەڵ ئەوەی هەندێک لە خاوەن پڕۆژەکان مۆڵەتشیان هەیە، حکومەت هەتا ئێستا هیچی بۆیان نەکردووە و هیچ قەرەبوویەکی نەکردۆتنەوە، تەنها لیژنەیەک دەرچووە ئەو کاتە خەملاندۆتی و هیچ بابەتێکی تر. بەگوێرەی ئامارەکانی کشتوکاڵ لە سنووری قەزای تەقتەق و ناحیەی شوان 500 جوتیار زیانیان بەرکەوتووە. کشتوکاڵیش پاڵپشتی جوتیاران دەکات و لیژنەی پێکهێناوە بۆ قەرەبووکردنەوەی زیان لێکەوتووان. کۆنووسمان کردووە بۆ وەزارەتی ناوخۆ و بۆ لایەنە پەیوەندارەکان لە وەزارەتی ناوخۆیە کە تا ئێستا هیچ جوتیارێک قەرەبوو نەکراوەتەوە. خۆتان دەزانن لە قەزای تەقتەق سامانی ماسی بە ڕێژەیەکی بەرچاو هەیە دەتوانین بڵێین ڕۆژانە 50 بۆ 60 تەن ماسیمان هەیە بەس بەداخەوە ئەمساڵ زەرەری زۆریان بێکەوت داوا لە حکوومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەندار دەکەین بە تایبەتی بنە سەر خەت و بە جدی ئاوڕێک لەو برا جوتیارە بدەنەوە چونکە لە پاش سامانی نەوت سامانی ماسیە. ساڵانە حکومەتی عێراقی بودجەیەکی تایبەت تەرخان دەکات بۆ کارەساتە سروشتیەکان، بەڵام وەکو پێویست لایەنە پەیوەندیدارەکان کار بۆ جێبەجێکردنی ناکەن. یاساناسانیش دەڵێن دەتوانرێت بە گوێرەی یاسا سەرجەم جوتیاران ئەوانەی کە مۆڵەتیشیان نییە سوودمەند بن لە قەرەبووکردنەوە. لە ڕووی یاساییەوە زیانلێکەوتووانی کارەساتی سروشتی بە پێی یاسای بودجەی ئێراقی فیدڕاڵ بۆ ساڵەکانی 2023، 24 و 25 کە تێیدا لە بڕگەیەکیان بە ڕوونی بڕی 500 ملیار دینار تەرخان کراوە بۆ فریاگوزاری لەناکاو واتە موازنە تایرە کە تێیدا ئەو زیانلێکەوتووانەی بەهۆی کارەساتی سروشتیەوە تووشی زەرەرمەند دەبن قەرەبوو بکرێنەوە. تێیدا قایمقامیەت دەبێت لە لیژنەیەک پێک بێنێ لەگەڵ وەزارەتی کوشتوکاڵ کە تێیدا بۆ خەمڵاندنی زیانەکان بێ بۆ برا جوتیارەکان لەوێشەوە بەرز بکرێتەوە بۆ ناوەندی قەیرانەکان GCC و پاشانش بۆ ئەنجومەنی وەزیران کە تێیدا لەو بودجەی دیاری کراوە قەرەبوویان بکرێتەوە. ڕێکارە ئیدارییەکانی ڕوون و ئاشکرایە پێویستە یەکەی کارگێڕی ئەو شوێنە بەرزی بکاتەوە. لە سنووری تەقتەق و شوان کە لەسەر زێی بچووکن بە هەزاران حەوزی ماسی بە تەنیشت یەکەوە ساڵانێکە دروستکراون. هەندێکیان مۆڵەتیان هەیە و هەندێکیشیان نییانە. ئەو جوتیارانەی کە خاوەنی حەوزەکانن ساڵانە بە هەزاران تۆن ماسی دەخەنە بازاڕەکانی هەرێمی کوردستان و عێراقەوە، بەڵام گەر قەرەبوو نەکرێنەوە ڕەنگە توانای هەناردەکردنی ماسیان زۆر کەم بێتەوە. دیار جەمال، دەنگی ئەمەریکا.